صور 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 دول الايرانيين صور. طقوا طقوا واحدة، طقوا طقوا واحدة، طقوا. قلها صور صور. الله وكيلك ميليشيات ايرانية هذا الله. بەڵێ، وەکو دەبینی ئەمە یەکێکی دیکەیە لە بریندارەکان بۆ من، ئەمە یەکێکە لە بریندارەکان بۆ ناو ئەمبڵان. ئەمە تا بریندارێکی دیکەیە هەر ئێستا گەیەندرا نێو ئەمبوڵانس بە گولەی هێزەکانی ئەمنی، وەک خۆیان دەڵێن کە ئێرانین زیاتر. بینیتە.